ئەو کاتتان باش هاوڕێیان. من لە ئێستادا ئەو چەند دەقەی کە قسە دەکەم نامەوێ قسە لەسەر ئەوە بکەم شەهید سەردەشت چ بوو چ نەبوو کاریگەریە بوو. ئێستا مە باس لە ڕووداوێکی مێژوویی دەکەین کە چۆن سەردەشتەک خوێنکار بوو و کەم کەس دەیناسی، ئەو سەردەشتە گەورەی لێ دەرچوو، سەردەشتێکی خوێنکار کە ماڵی بارزانی و پاراستن و پارتی هەموو هەوڵەکیان وەکو خوێندکارێک بهێڵدرێتەوە. هەموو ئەوانەی لەو کات بوون دەزانن، حتا مەسعود بارزانی قسەی کروتی ئەوە ناکرێ هەموو خوێن کەسێک بتە ڕۆژنامەنووس، پێیان دادەگرت پاراستن بدات کە ئەوە ڕۆژنامە سەرۆ سەردەشت بەو ناوە بوو. پێشتر کەم کەس دەیزانی زەردەشت عوسمان چێیە، خاوەنی ئەو هەموو نووسینەیە و چۆن زاندرا خوێندکارێک ڕۆژ یەکەم کە ڕفێندرا هەموو کەس باس لەوەی کرد خوێندکارێک ڕفێندرا و کۆڵێکی زۆر سادەی، بە تایبەتی لۆ ئەمانەتی مێژووی باس بکەین کە ڕۆژنامەنووس من مامەند لە ڕادیۆی نەوا بوو، من لە نووسینەکە هەڵم کرد بوو، ئاوێنەم نووسی بوو، کردی بێ خەبەر کە تەڵەبێک ڕفێندرا لە پێش زانکۆ، بەبێ ئەوەی قەبارەی کەسێتی و پیلانەکەی پاراستن ئاشکرا بکرێ. من ئەوەی وەکو ئەمانەتێکی مێژووی دوور لە ڕق، دوور لە سۆس، نووسینەوەی مێژوو و باسکردنی دەبێت زۆر بە ئەمانەتەوە بێ. هاوڕێیان چۆن کچێک کوڕ و کچێک عاشقیەکن نامە بۆ یەک دەنێرن، وشەکانیان هەمووی سدق ڕاستگۆیی تێدایە، ئەبێ ئێمە شوابین، نابێ مەسەلەکان نووسینەوەی مێژوو بە میزاج بە مەسا ئەو پەرتوکەی شەهید سەردەشت دەچوو بە ڕاستی ئەو ڕۆژنامەنووس و ئەوانەی کە دەستیان تێدا هەیە دەبێ داوای لێبوردن بکەن، کەم و کورتیان زۆرە. ئەمە وەکو ئەمانەتێکی مێژوویی لەبەر ئەوەی شت لە مێژوودا ئەوەی ڕاست بێ دەچێتە شوورەوە. من لەو ڕوانگەوە باس دەکەم، ئەگەنا هەمویان ئەو ئینسانانە کەسی ماندوون و هەریەکە خەڵکەکی گەلە گەلە گەلک زۆرش بە کەیسی شەهید سەردەشت ماندی بوو، بەڵام چێ ئاشکرای کرد کە سەردەشت ئەو ئینسانە گەورەیە، چێ ئەو پیلانە گەورەی پاراستنی ئاشکرد، بێگومان دەبێ ئاماژە بەوە بکرێت. من ئێستا لێرە شەوی ڕووداوەکە باسەکەم و بۆشتان ئەوە دەکەم کە وەکو ئەمانەتێکی مێژوویی هەم بە تایبەتی لە بەخاتری گیانی بەرزەفڕی مستەفای حەسەن گەورە کە ئەگەر ئەو نەبوایە سەردەشت ئەو سەردەشتە نەبوو، ئەو پیلانەی پاراستن ئاشکرا نەدەبوو. بەڕاستی بەو قەبارەیە ڕەنگی ماوەیەکی زۆری پێ بچووبایان، شتەکە گەرماوگەرم ئەگەر هەر کەیسێک کەوتی دوی ئەو دەبێ. بارحاڵ هاوڕێیان شەهید سەردەشت پێشتر پەیامنێری کوردستان پۆست بۆ ئەو خەڵکانەی تر خەبەری داوە و پەیوەندی بە مستەفا حەسەن گەورە کردبوو. بە پێی ئەو گێڕانەوەی چەند جار مستەفا و زائیدە نووسیشی لە بۆ ئێمەی باس کردیا نەوەتە ئەوەی کردیا. ئەو ڕۆژە گوتم شەهید سەردەشت ڕفێندرا و خوێندکارێک ڕفێندرا و خەبەرەکە نەبوو، وەک پێشتر کەس نەیدەزانی سەردەشت خاوەنی ئەو هەموو نووسینەیە. تەنانەت پاراستن بە شێوەیەک لە شێوەکان هەوڵیاندا کەشف بکەن کە چێ شەهید برێم سەردەشت بە ناوی سەرۆ سەردەشتی دەنووسی، سەرۆ سەردەشت لە کوردستان پۆست و ئەو بابەتانە هەموو لە کوردستان پۆستە بووە. ئەمە یعنی وەکو مڵکی وان حسابەت لەوێن دەری نووسێ لە بۆوانی ناردی. ئەو دەمی کوردستان پۆست لە هەڕەتی گەشەسەندنی بوو. ئیتر کە ڕفێندرا ئەو گوتم وەکو خەبەرەکی بچووک ئەو بوو. ئیتر ڕۆژی یەکەم هەر یەکسەر با ئەو خاڵە بڵێن، کوڕێک ناوی خێلان بەختیارە هاوڕێی شەهید سەردەشت بوو، پێکەوە هەردووکیان لە گۆڤارێکیان بەشداریان دەکرد. ئەو گۆڤارە گۆڤاریش سێبەریش بوو. بابەتەکیان لەسەر کۆسرە ڕەسوول نووسی، بابەتەکی وەسەت بوو، من باشەوەکەیم نەبیرە، چکو بابەت کەم لەسەر کۆسرە ڕەسوول دەنووسرا و کەم کەسش دەوێرا بنووسی. لەو بەیانەکە شەهید سەردەشت ڕفێندرا. ئەو خێلان بەختیارە پێشتر خۆی وەکو کەسێک لە پەیامنێری کوردستان پۆست دەناسان، بەس ئەوە ئەم بەدوا لە کاک کەمال و کوردستان پۆست قسەم کردیە، دەڵێن پەیامنێرمان نەبووە، خۆی کردە پەیامنێر. بەهەرحاڵ ئەوە مەسەلەیەکی ترە. بەڵام تەلەفۆن بۆ کوردستان پۆست دەکات، دەرێ شەهید سەردەشتیان ڕفاند و کۆسرەتە. ئیتر خەبەرەکە ڕۆی یعنی چەند کاتژمێر یەکەم ڕۆی لە هەموو شوێنێک بە تایبەتی کە شەوی پێشتر یان دوو شەو پێشترێ بوو ئەو بابەتە داگیرا بوو هەوڵ درا بە مل کۆسرەت دابێندرێ بەس ئیتر زۆربەمان لەو بڕوایەدا نەبوون یعنی وەکو ئەمن وەکو دۆستەکی کوردستان پۆست و ئەو کاتی دوو کەسی تریش کاک سەبا عەلی قارەمان و ناسە عەبدولڕەحیم ئەو دووەش پەیوەندیان بە کوردستان پۆست کرد بوو وتیان ئەوە ئیشی پاراستنە ئیتر منیش ینی دوو جار قسەم لەگەڵ سەرنووسەری کوردستان پۆست کەمال جەمال مختار کردوتم کۆسرەت بەر لە 31 ئاب ئەیتوانی وا بکە بەڵام دوای 31 ئاب ئەو کەسە نییە و پارتی ڕێنادە دەسەی تەریە ببڕی کەسەک دوای ئەو شەهید بوو تا ڕۆژی پێنجی مانگ کە شەهید بوونەکەی ئەوە بووتم مستحیلە ئەوە بە کۆسرەت بکرێ بە تایبەتی کە بینیان خراپ بوو ئەو کاتی کۆسرەت لەگەر پاراتی و پاراستن و ئێستا بینی باش نەبوو. ئیتر کاک کەمال کەمێک متەڕەدد بوو لەبەر ئەو یەشێک لە ئەندامانی ستافەکەی کە من ئێستا باس ناکەم بە هیوام ڕۆژێک بخۆی باسکە لەگەڵیان گوتبی کۆسرەت ئەو عقلێتەی هەیە کە تووڕە دەبی غەڵەت دەکات فعلەنیش ئەو شتەی هەیە بەڵام لەناو هەولێر نا یان لە دوای سوێچ ئەبنا بە هەر حاڵ ئیتر متەڕەددیەک هەبوو لە نەوعی خەبەر داڕشتن بەس یەکلا نەبووە لۆ شەوەکەی کاک مستەفای حەسەن گەورە پێنجی مانگ پەیوەندی بە کوردستان پۆست دەکە ئەڵێ کێشەی سەرۆ سەردەشت وەرە لای من بووە و ئەمن ئەزانم لەگە من لە خەت بووە و دوسێ ڕۆژ بەر لەوەی شەهیدیش بی لەگەری لە خەت بووە پێی گوتیا کارەشی کوشتنم لەسەرە و هەولێر جێنایەلم و مستەفا حەسەن گەورە ئەوە لە ئەرشیفی خۆی هەیە کە هەر شتێکم بەسەر بێ و یەک خەبەرێکی عەنکاوەش پێدا بوو. ئیتر پێی گوت بووت کاکە وەرە بڕۆ سەیری ناوی سەر و سەردەشت بکە کە ناوەکانیان دیتبووە من عاشقی بارزانیم ئیتر باز لە کوشتنەکەی دەکا هەموو خەبەرەکانیان دەرهینە 100% گەیشتنە قەنەعەت کە سەبەبی کوشتنەکەی ئەو بابەتانەیە بە تایبەتی زەنجی یەکەمی کوشتنەکەم لێ دەشتەچی وایە ئەو بابەتەی باس کردیە و من عاشقی کچەکەی بارزانم ئیتر لێرەوە مستەفای حەسەن گەورە ئەو دەرگای کردەوە یەقی ئەو تەمومژەی کردەوە و گەورەی سەردەشتی پیشاندا کە چ نووسەرێکی بوێر بووە من دڵنیام زۆر کەسی کەشە بووە و کوشەی سەردەشت لە کوردستان پۆست دەنگێکی زۆر بوێر بوونە بەڵا شەید نەکەتینە نەکەتینە ناو ڕووداوەک ئەگەر ناخۆ شەید سەردەشت چەند ساڵێک ئەو بابەتانەی لە کوردستان پۆست نووسی بەس زۆر بە بەسیتی تێپەڕی بە ئەو دەمی بە هەر حاڵ کاک مستەفای حەسەن گەورە گەورەترین گرێ چێرەی کردەوە ئەو بوو کوردستان پۆست ئەو کات وەکو وتم ئەوان لە هەڕەتی لاوی ماڵپەڕەکەیاندا بوون توانیان کەیسەکە زۆر گەورە بکەن هەموو ماڵپەڕەکەیان ڕەش کرد هەموو ماڵپەڕەکەیان کردە شەید سەردەشت یعنی ڕۆژانەی خوێنەری وان ئەو کات بەقەت هەموو میدیاکان بوو تقریبان یعنی ڕقم یەک بوون لە 2010 و تەسیریان هەبوو خەڵک لە دوو ئەو هەواڵە دەسوڕاوە ئۆپۆزیسیۆن زۆر زۆر بەهێز بوو و میدیای هەبوو KNN هەبوو مەسەلەن ئۆپۆزیسیۆن بەهێز بوو ڕەوەندی کوردی لە لووتکەدا بوو خەڵک ڕوحیەتێکی سەوری هەبوو کۆی ئەوانە تێکەڵ بەوە بوو شەهید سەردەشتی گەیاندە ئاسمان و کەیسەکە ئەوە بوو چەندین مانگی خایان بە تایبەتی دوای ئەو دەبەنجی سەر لە نوێی مەسرور بارزانی کە لە کۆبوونەوەیەکدا بڕیاریان لەگەڵ تیمەکی ئاسایشدا بوو یەک لەوانە بارزان قەساب کە سەردەشت وەکو تیرۆریستێک بناسێنن یعنی ئەوەی ئەمن بەکو ئەمانەتێک دەمەوێ بڵێم یەکەم خاڵی سەرەکی لەو تۆمارکردنە مێژوویە ئەوەیە کە مستەفای حەسەن گەورە توانی ئەو پیلانە گەورەی پاراستن ئاشکرا بکات کە پاراستن لە پشت تیرۆری شەهید سەردەشتە بەس هەندێک حکایەت کە دەگێڕدرێت و کە ئینەما کاکم کامیرەی لە پشت بووە کوو ڕۆیە و شەهید سەردەشت تڤی کردی و سیارەکە ئەوەندە ڕۆی ئەوانە من نازانم بەڕاستی خەیاڵیشە یعنی کەس نەبووە لەو ڕوودا بەڵام کەشف بوونی شەهید سەردەشتی کە پاراستن تیرۆری کردی ئەو بوو ئەو بوو گوتم ئیتر دوای ئەوە هەموو لایەک کەوتە دوێ من بۆ خۆم وەکو ئەماناتەک ئەوەی کە بزە بەشدار بووم لەوەی جگە لەوەی لە سوید دوو خۆپیشاندانمان کرد لەگەڵ پەچەدەکە بوو حزبی کۆمەنیستی کرێکاری بوو حزبی شوعیش هاتن. ئەو چار پێنج حزب و ڕێکخراوە پێکەوە خۆپیشاندانیش نزیک 300 بۆ 400 کەسی بۆ ئەو کاتی زۆر بوو، خەڵکێکی زۆر هات. دوای ئەو لەگەڵ ئەمینە کاکە باوە پەیوەندیمان کرد، ئەویش کۆمەڵێک واژووی پەرلەمانتارەکانی هینا. من ئەو کات لەگەڵ ئەمنستی پەیوەندیم گەلێک بەهێز بوو، لەگە سعید بوومە دوعا و ئافرەتێکی لوبنانیشیان هەبوو، لەگەڵ هەردووکیان قسەم کرد. سعید بوومە دوعا کە بەرپرسی دۆسیە عێراق بوو ئەو کات، ئەو کەیسەیان جوڵان. دیارە خەڵکی تریش چوو پەیوەندی بە ئەمنستی کرد، بەس من بۆ خۆم لە 2005 لەگە ئەمنستی پەیوەندیم هەبوو، یعنی وەکو پەیامنێری وەکو نوێنەرێکیان بووم، سقەیەکی زۆر لە مابینمان بوو تا 2015. 10 ساڵی ڕەبەق هەموو ئەو کەیسانە لە ئەو سیقەیە دروست کرا بوو. ئیتر لە پەرلەمانی سوید، لە شەقام، لە ناڕەز ئەوە خەباتی جەماوری، لە میدیایی و من لە ڕۆژی دووەم سێم بوو لە تەلەڤزیۆنی نەورۆز تێڤێ کە ئەو کات دەبی بە ویژدان بڵێن ئەو نەورۆز تێڤێش ڕۆڵشی زۆر گرنگی هەبوو. ئەو کات زۆر ئۆپۆزیسیۆنانە ئەوی دەکرد، لە بەرنمەیەکە هەموو خاڵەکانمان ئاماژە بۆ کردکەوە لە شچی پاراستنە. هەر لە بۆ نوکتەیەک، نوکتە نایانی چەندەوە ساڵیادی شەهید سەردەشتە، بەڵام ئەوە بوو ژنێکی پارتی لێ ماتە سەخەت، وتی ئێوە هەموو شتێک بە مل پارتیدا دێنن. ئیتر دوای ئەوە من پێم گوت، وتم باشە دادەین، من 500 دەبابە هات ئەنگۆ دەتان گوت دەبابە نەهاتی، نۆرەی ئەوەیە شەهید سەردەشت لەو گەمەیەی ڕۆیە. بەهەرحاڵ هاوڕێیان، من دووبارە سەر ڕێز و نوازش بۆ هەموو شەهیدانەی قەڵەم، بە تایبەتی کەم ڕۆژ شەهید سەردەشتە و ڕۆژێکی ڕەشی تریشە کە پێنج ژورنالیست ئەوڕۆ خەبەرەکە درا بە ئێمە. بەڵام وەکو ئەمانەتش مێژووی ویستم ئەو ئەمانەتە ئەوەی دەزانم کە مستەفای حەسەن گەورە و کەمال جەمال موختار ڕۆڵی هەرە باڵایان هەبوو لە ئاشکراکردنی ئەو پیلانەی پاراستن، کە ئەگە ئەوان نەبایە من دڵنیام شەهید سەردەشت دەبوو ئەو قەبارە گەورەیە و هەموو نووسینەکانیشی بەڕاستی مڵکی کوردستان پۆستن، لەبەر ئەوی لەوێن دەری ناردیە تر. بەڵام هەر ڕۆژ هەر میدیایەک من قەزم لەوێ، چکو زۆر ئێمە شێوەیەک لە دزینی ئەخبارەکان هەیە، هەموو کەس ئەو بابەتە لەوێ دەبە، بەس ئەوە لە ڕووی ئەتەکێتی ڕۆژنامەگەری دەبی ئاماژە بۆ بکرێت کە سەرچاوەکەی لەوێن دەرا، نووسەرەکە سەردەشت عوسمانە، لەو ماڵپەڕەش وەرگیرایە. من ئەوە وەکو ئەمانەتەک ئەو دوو خاڵە بەکەم کورتی دانی و لە بۆ مێژوش ئەو قسەیە دەکەم. ویژدانی خۆشم لە بەرامبەر بە تایبەتی گیانی بەرزەفر مستەفای حەسەن گەورە کە تا مرد بە شەرافەتمەندانە مرد، بۆیە ئەو دەنگەش تۆمار دەکەم. کاتێکی.